دایک و باوکی وا هەیە چوونە بەهەشتەوە بەڵام بەخوا پلەکەیان زۆر لە خوارێیە بەڵام الحمدللە ئەولادێکیان پێگەیاندووە کچێکیان پێگەیاندووە لەسەر دینداری و خواناسی و چاکەکاری و خزمەتی مرۆڤایەتی ڕۆژی چەند جار خەڵک توێتی هەی ڕەحمە لەو دایک و باوکە بێ کە ئەم کچەی پێگەیاندووە هەی ڕەحمە لەو دایک و باوکە بێ کە ئەم کوڕەی لێبووە هەزاران دوعای خێریان بۆ تۆ کردووە دایمە لە دوای نوێژەکان خوایە لە باوکم خۆش بی خوایە لە دایکم خۆش بی سەدەقە و خێر و خێراتیان بۆ کردووی ئەم باوک و دایکەش خوا دەفەرمێ بەرزیان کەنەوە بیبەنە ئاستی ئەو کوڕە با کوڕەکە هەست نەکا باوک و دایکی لە خوار خۆیەوەن ئەوانیش هەموو بەیەک دەگەیەندرێنەوە هەمووی بەیەک دەگەیەندرێنەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی لە قیامەتا إن, إن الله ليرفع الدرجة للعبد الصالح في الجنة فيقول يا رب أنى لهذه ئینسانی وا هەیە پلەی زۆر بەرز دەکرێتەوە لە بەهەشتدا دەڵێ پەروەردگارە من واللهی کردەوەکانم ئەوەندە نەبوون لە دنیادا بەچی ئەم پلە بەرزەم درایە خوای پەروەردگار دەفەرمێ فیقول باستغفار ولدک لک ئیمامی ئەحمەد حەدیسەکەی ڕیوایەت کردووە پێی دەوترێ بەهۆی ئەو هەموو دوعا خێرانی کە ئەولادەکەت بۆی کردی ئەولاد ئەگەر هەبێ بۆ ئەمە باشە بۆیە خۆشەویستم چەندە خەمی ئەوەتە بژێوی منداڵەکانت دابین بێ خانوویان هەبێ سیارەیان هەبێ بخوێنن شادیان هەبێ باشە ئەمانە هەموو واجبە لەگەڵیان نابین بەڵام بەخوا پێش ئەوانە دەبێ خەمی دین و ئیمانەکەت بێ بەخوا دنیا هەر تێدەپەڕێ چەند خۆشە ئێمە بەهۆی ئەولادەکانمانەوە بەرز بکرێینەوە چەند خۆشە ئێمە دایک و باوکێک بین ئەوەندەمان خواناسی کردبێ زوڕیەتی زوڕیەتەکەشمان خوای گەورە بەهۆی ئێمەوە بەرزی کاتەوە ئەمە هەموو فەرموودەی خوا و پێغەمبەرە صلی الله علیه وسلم ئەمە جەماعەتی یەکەم فأولئک هم المفلحون ئەمە هەموویان دەرچوون جا هەیە پلەی زۆر زۆر بەرزە هەیە لە مەعهەدێکی خوارەوە وەرگیراوە بەڵام فهو فی عیشە ڕاضیە ئەوەی لە خواری خوارەوەش وەرگیراوە وا ئەزانێ کەس لەو خۆشیەدا نییە ئەوەندە خۆشحاڵە بەو بەهەشتەی کە پێی بەخشراوە عەرزم کردن ئەمجا ئەوانەی پلە بەرزەکان ئەتوانن خوا ڕێزیان لێ دەگرێ ئەمە هەمووی فەزڵی خوایە لە بەهەشتدا نەک کردەوەکانی خۆمان مادام ئیماندار بووی لەسەر دین و خواناسی ژیای و مردی ڕۆڵەکان و نەوەکانیشیان هەموو باوک و دایک و خێزان و منداڵەکان بەیەکەوە کۆبکەنەوە هەموو یەکتری ڕادەکێشن بەبێ ئەوەی لە یەکتر کەم بێتەوە.